خۆشەویستان، پیسترین نەخۆشی و قێزەوەنترین سیفەت کە ئینسان پێی موبتەلا بێت نەخۆشی نیفاقە، سیفەتی دووڕووییە. بەداخەوە دەیڵێم سیفەتی نیفاق و سیفەتی دووڕوویی لە ناو کۆمەڵگای ئێمە وا تەشەنەی وەرگرتووە، بڵاو بۆتەوە، دانە بە دانە موسوڵمانانی گرتۆتەوە الا ما رحم ربی. سیفەتی نیفاق، سیفەتی دووڕوویی نەخۆشییەکی کوشندەیە، دڵ ڕەش دەکات، دڵ ڕەق دەکات، دڵ تاریک دەکات، دڵ دەکات بە بەرد و ئەگەر بێت و فریای خۆت نەکەویت و چارەسەری خۆت نەکەیت ئەوە ئەو دڵەت دەمرێت، دەمرێت بەرامبەر ئایاتی خوای پەروەردگار، دەمرێت بەرامبەر تاعەت و عیبادەتی خودای پەروەردگار. بۆیە خۆشەویستان ماوە و ماوە پێویستە دڵەکانمان تەفتیش کەین بزان ئایا سیفەتی دووڕوویی لە خۆمان بەدی دەکەین؟ بزان ئایا نیفاقمان تێدا هەیە؟ چونکە خۆشەویستان لە ئێمە گەلێک بەڕێزتر و لە ئێمە گەلێک باشتر ترساون لە نەخۆشی نیفاق، ترساون لە نیفاق وەکو پێشینی ئێمە. ابن ابی ملیکە ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێت کە تابعیە دەڵێت چی؟ دەڵێت أدركت 30 من أصحاب النبي صلى الله عليه وسلم كلهم يخاف النفاق على نفسه. گەیشتم بە 30 صحابەی پێغەمبەر علیه الصلاة والسلام دانە بە دانە هەموویان دەترسان لە نیفاق، ئەترسان لەوەی کەوا مونافق بن. ئیمامی عومەڕ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت وما أدراک ما عمر، پێغەمبەری خوا علیه الصلاة والسلام مژدەی بەهەشتی پێدا کە خۆی صادق الامینە فەرمووی عمر فی الجنە، ئەی عومەر تۆ لە بەهەشتیت. ئیمامی عومەر ئەو ئیمامی عومەڕەیە کە پێغەمبەر علیە الصلوە والسلام فەرمووی ئەگەر بێت و ئیمامی عومەڕ بە ڕێگایەکا بڕوات ئەوە شەیتان ڕێگایەکی دیکە دەگرێتە بەر. کاتێک پێغەمبەر علیە الصلوە والسلام ناوی مونافقینەکانی دا بە حوذەیفە، دایە حوذەیفەی کوڕی یەمان، ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت هاتە لای ئیمامی حوذەیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت فەرمووی یا حوذەیفە ناشدتك الله هل سماني لك رسول الله صلى الله عليه وسلم. ئەی حوذەیفە سوێندتە دەم بەخوا توخوا ناوی من لە ناو مونافقینەکان هەیە؟ سبحان الله ئیمامی عومەر ئەترسێت لە نیفاق، ئەترسێت لە سیفەتی دووڕوویی، ئەی من و تۆی تاوانبار، ئەی من و تۆی کەمتەرخەم، ئەی من و تۆی الا ما رحم ربی، لەوانەیە غەیبەت بە دەممانا بێت، بوختان بە دەممانا بێت، لە نوێژەکانمان کەم و کوڕی هەیە، لە بان ئەوەشەوە لەم سیفەتە ناترسین. حەنظەلە یەکێکە لە سەحابەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام، ڕۆژێکیان دانیشتبوو، ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت بەلایە تێدەپەڕێت، سەیر دەکات حەنظەلە بە کزی دانیشتووە، فەرمووی، کیف انت یا حنظلە، ئەبوبەکر پێی دەڵێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت، وەزعت چۆنە ئەی حەنظەلە، دەنگ و باست چۆنە ئەی حەنظەلە؟ حەنظەلە وەڵام ئەداتەوە و دەڵێ، قال قلت نافق حنظلە، حەنظەلە مونافقە ئەی ئەبوبەکر. ئەبوبەکری صدیق تووشی شۆک دێت دەڵێ سبحان اللە ما تقول، سبحان اللە ئەوە تۆ چی دەڵێی ئەی حەنظەلە؟ دەڵێ بەڵێ من مونافقم. کاتێک لەلای پێغەمبەر ئەبم علیه الصلاة والسلام باسی بەهەشتمان بۆ دەکات و باسی دۆزەخمان بۆ دەکات ئیمانەکەم زۆر بەرز دەبێت و کاتێک دەگەڕێمەوە ناو ماڵ و مناڵی خۆم ئیمانەکەم وەکو ئەو ئیمانە نییە کەوا لە لای پێغەمبەرم عەلەیهی سەڵات وەسەلام. ئەبوبەکری سدیق دەڵێ منیش وەکو تۆ وام، هەستە با بچینە خزمەتی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بزان چیمان پێ دەڵێت. کاتێک ئەچنە لای پێغەمبەر علیە الصلوة والسلام باسی خۆیان دەکەن، پێغەمبەر علیە الصلوة والسلام دەفەرمێت، والذی نفسی بیده لو تدومون علی ما تکونون عندی لصافحتکم الملائکە علی فرشکم وفی طرقکم ولکن یا حنظلە ساعە وساعە. پێغەمبەر علیە سەڵات وسلام فەرمووی، سوێند بەوەی کەوا نەفسی محمدی بەدەستە، ئەگەر بێت و بەردەوام بن لەسەر ئەو ئیمانەی وەکو چۆن لەلای منن ئەئەر ئاوها بەرز بێت بە بەردەوامی ئاوها بەرز بێت، ئەوە فریشتەکان بە چاو دەبینن، ئەوە فریشتەکان ئەبینن تەوقەتان لەگەڵا دەکات، بەڵام ئەی حەنظەلە ساتێک بە ساتێک، بەداخەوە دەیڵێم، خەڵکی بە هەڵە تێگەیشتوونە لەم فەرموودەیە، ساتێک بە ساتێک هەنێک کەس دەیکات بە پاساو بۆ عوذر، دەڵێ دەی سەعاتێک بۆ خوا و سەعاتێکیش بۆ بەندەکانی خودا بۆ خۆم، واتە هەر تاوانێک ئەنجام بدەم هیچ کێشەی تێدا نییە بەپێی ئەم فەرموودەیە، نا، مەبەستی پێغەمبەر علیە الصلوة والسلام ساعە و ساعە واتە مەبەستی ئەوەیە سەعاتێک ئیمان بەرز دەبێت و سەعاتی وا هەیە ئیمان نزم دەبێت و ئەو کاتەی کەوا سەعاتەکەت سەرف دەکەی کەوا لە عیبادەت سەرفی ناکەی لە شتی موباح لە شتی ڕێپێدراو بۆ نمونە کە تۆ پێداویستی ماڵ و مناڵت جێ بەجێ دەکەی کە لەگەڵ ماڵ و مناڵت یاری دەکەی ئەها لە شتی موباحەت بیبەی بەسەر نەک بە تاوان ساعە بە ساعە بیکەی بە بەڵگە بڵێی وەڵڵاهی هەر تاوانێک ئەنجام ئەدەم پێغەمبەر فەرموویەتی علیە سڵات وسلام ساعە وساعە.